بنای خوای گەورە خۆشەویستانم ئەزیزانم سڵاوتان لێ بێ زۆر زۆر خۆشحاڵ بووم کە ئەم جارەش لە بەرنامەی ئێوارانی ڕەمەزان و لە گوندێکی تری کوردستانە پێتان گەیشتمەوە ئەزیزانم ئەم گوندی کە ئێستا لە مزگەوتەکە دانیشتووین و سەرەتای بەرنامەکەمان دەستمان پێکردووە گوندی کواوایە ئایا ئەم ناوە لە چیەوە هاتووە و ئایا خەڵکی ئاوایی سەرخاڵی چین و عیبادەت و مانەوەیان لە شەوی قەدرە و وتاری ڕۆژانی هەینیان و بەڕێکردنی عیبادەتەکانیان چۆن بەڕێ ئەکەن و ئایا ئیشی دنیایی کە کشتوکاڵ و مەڕداری و هەرچیەکە لێرە سەرقاڵم پێوەی چییە بۆ ئەوەی کە یا بڵێ مێژوو گوندەکە دروستبوونی گوندەکە دەوریان لە شۆڕشی کوردە هەموو ئەم پرسیارانە وەکو لە ئەڵقەکانی ڕابردووە لە گوندەکانی تریا کردوومانە هەمان پرسیار لێرەش ئەکەین بۆ ئەوەی ئێمە لەگەڵ ئەوەی کە بربانگ و عیبادەت و ڕۆژی ئەم دێ ئەناسێنین بە ئێوە کە تاشی کورد لە ئاوایەکانە چەندە سەرقاڵی عیبادەت و خواپەرستین لەگەڵ ئەوەش مێژوو گوندەکەشتان بۆ نەقڵەکەین و گوندەکەش کە ئێرە کواوایە پێتان ناسێنین جا سەرەتا لەگەڵ مامۆسای گوندەکەی مامۆسا ئومێد مامۆسا سەرتا بە ئەو پرسیارە کوین بزانین ئێوە ئیتر کە ئەوە دەشەوی کۆتایی و بەرەو جەژ ناڕۆین زیاتر سەرخاڵی چین لە مزگەوتەکانتان لە مزگەوتەکە و عیبادەتەکان چۆن بەڕێیەکەن ڕۆژ و تەراویح مانەوەی قەدر سەرەتا بەناوی خوای گەورە و میهرەبان کێشەکی زۆر بەخێراتنی کەناڵە بەرەچاوەکەتانەکەین هیوادارین هەر سەرکەوتن بن ئینشاءاللە نمونەتان زیا بێ هەڵبەت ئێمە وەکو خەڵکی گوندی کواوا بە تایبەتی دەشەوی کۆتایی مانگی ڕەمەزان زیاتر سەرقاڵی ئەوە سەرەتا نوێژە تەراویحەکان ئەوانە زۆر بەجددی و بە گەرمەگوڕیەکەین و پاشان قورئان خوێندنەوە لە مزگەوت جزێک قورئان ختمەکەین و ئەخوێنینەوە و دواتریش پشوویەکی کەم ئەدەین بۆ دەرەوە و بۆ ماڵ و ئەو جاینەوە لە مزگەوت هەتاوەکو بەیانی بەردەواموین تا کاتی پاشێو بەو شێوەی شەوانی قەدر کە ئەتوانم بڵێم پڕێتی لە گەرمەگوڕی و نوێژکردن و قورئان خوێندن و پاڕانەوە لە مانگە پیرۆزی جەنەبتەن قوتابی وشتانی لێرە قورئانیان پێ بڵێن فێریان کەن وەڵام هەمانە ئەم گەنجە خۆشەویستانە ئەلحەمدوللا هەموویان ئەخوێنن کەم زۆر لە سەرەتاوە تا کۆتایی قورئان وهروها واني تجويد وانا الحمد لله كما كما هر هي واخوانن بس زياتر بحكم خلق كان ما ندير رمضان وما ندو ابيت وانا شويش دلايا وكان رجوع شينن شان اللي بيسيان بشو باسراحته توزيك لوا كم تدري ما بس بالرجع زياتر ان شاء الله بس ميجوي مزقوت كين ام قندا كي اگر جناب تنبو تنباس كريا بير تنبيا كي مزقو ليرا دروس كراوا يا ام مزقوتا كي دروس كراوا مزقوت یا بڵێن مێژووی مزگەوت لە گوندی کواوایە مێژووی مزگەوت لە کوردستان لە کوردستان و لە شارەکانی ئێمە لە دێکانی ئێمە و لە گوندی ئێمە لەگەڵ بوونی هەر کوردێکا مزگەوت و بەردەنوێژێکە بووە بێگومان ئەم دی ئێمەش جیاواز نییە لە هیچ شوێنێکی ترێم کوردستانە کە ئێمە ئەلحەمدوللا گشتمان موسڵمانین بەڕاستی مزگەوت ئەوەندەی کە من بە تەمەنی خۆم بەبیرم بێ پێشتر لە ١٧ وانە مزگەوتمان هەبوو لە ئاوایی سەرەوە کە ئاوای کۆنەکە بۆی سێگوێزراوەت و خواترەوە هەڵبەتە بۆچی لەسەرەوە بۆ تۆزێ بۆسیین بۆچی لەسەرەوە بۆ ئێستا بۆچێت دەخۆرەوە بەڵام هەڵبەتە ئەو کاتە هەڵکەوتۆی جوگرافیای گوندەکە لێیە ئەو کاتە ئامرازەکانی هاتووچ و ئەوشتانە بریتی بوو لە لەگەڵ ڕێزمە وڵاخ ئوشتانە خەڵکیشی پێگەن سارە و ئەو ئۆتۆمبیل و کۆمەڵێک شتی پێشکەوتویسی ئەو کاتە نەبووە پێویستی بەجادە و دوێ هات نەخوارەوە کەی دەستانکرد مزگەوت ئەو کاتە نزیک بووە لە هەردەکان و لە کانیەکان و لە درەختەوە کە گەڵا بەکارات و بەزۆری بۆ بەخێوکردنی ئاژەڵ ئێتر ئەو جا بەرزاییەکانیش هەمیشە لە ڕووی سروشتۆ بۆ زستان گەرمترەوە بۆ هاوینی شوێنێک درە ئەمە چەند هۆکارێک بوو لەوانەی کە وای کردووە خەڵک ئەو کاتە لێ بژی بەڵام دوایەوە کە دوای ئینتیفازە و ڕاپەڕینی گەلەکەمان و ئێمە هاتوونێتەوە گوندەکەی خۆمان ئەم شوێنە شوێنێکی تەخت و خۆشە و یەکێک لە کەسە بە ئەمەکان و بە دەسوودڵەکانی ئەم دەیە کە حەقە لێرا بینت خێنین و باسی بکەین توانی و پێشنیاری کرد کە زەوی بەها بە هەموو ماڵەکان بەخۆبەخشانە و بەبێ مقابل کردمانەوە بە خانوم کە ئەویش ئەم کاک حەمەعەلیە لە پاڵمانە خواجەزای خێری باتەوە ماڵی ئەوە بێ ئینشاڵا ئێمە بۆ ئەوەی یعنی جادە نزیکە لێرە و تەختترە و هۆکارەکان بەس بابێنە باسی مزگەوتەکە ماوەساوەێن مزگەوتان کەی دەست پێکرد مزگەوت ئێمە هەڵبەتە ساڵی ٩٢ بۆ خۆمان نەزانین بەفر و باران و زێقەتێکی ناڕەحەت هەبوو ئیتر لە دوای ٩٢ بۆ ساڵی ٩٣ ئێمە
مزگوتی که داری جوان من بنیاد نابو لیره که اما هر اوکاتش ما مسامان پیاکدو ما مسامان هبو مزگوت من آهدان بوا جمعه و جماعت و نویج و تراویح و همه اشتانه من هبو هلا سرطا لسالی نوسی و او مزگوتی که من هبو البته دو جاری تر او مزگوتی نوی کراواتو نوشن کراواتو جاری دو همیان لسر ارکی ندوی عالمی شباب اسلامی او باید دروس کردوین هر دروسیان کبیر تیشن؟ اویان لا بردو دارکی ایما دیسان دروسیان کبیر تو او بشه دو آوه ایم زگو تیکی توک مو جوان و مناره سر و هیو تا ایسه شر بر دوام ایسواده لیکن ایم لزسان ایسه لیوه عبادت و نشکن وانه کن بلا هم لور زیهاوینا با سالی او بلین لسالی دو هزار لسالی بله دو هزار او مزگو تمام با بنیاد بناو دروس کرده و بلا هم با جاری سی هم که اکات جاری سی هم ام مزگوته که لسر ارتی خیرخوازان دروس کرده و لسر ارتی خلطی گند و خلطی خیرخواز دروس کرده و کرده و تا بشی دوی مزگوته که ایسا با ورزی هاوینا بزورتر ایم لیره نیره گورتر و فراوانتر و خوشتر تازه دره دست خوش موسا امید مایکل با که حمالی قربان بس یوی که جناب تن ام زویه ایوه خوبخشان یو تن بم خلکه و که خانیتی ها دروس کن و چون بیتا نمکرده و که خلق بیتا خواره و لا قول بانگین ام اوسا لو بودن سروه اولی روشه که من اوزای بیتم دوانزه باشه گوی بخشی آورد دوانزه مال بودیم واره واره چونه سی پیز مالاگه آنه دا گیه سی پیز مالاگه ورسی دیگه که بیتو ایسه بدرو برو ایسه با سو قصود اونه مال هاتن نتیفازگاه را هنکو دو هر ایچو ابن برده و دو او آخره اندروس که دو ویتیان نم جمع نبیتونم سرو تکلیفی که اینکه میشه در روی پیام مقرانی زمانی خو منو برز بون حسوکوتیان باش بون لو رو میشه فتوه ما بو هم ارزه به هم بم خلکه مالی تیا کردم ایتی واره واره زور بین و لیه مال ما کردو خوشم نم اخری ها هست مو او جی ارزه لیو اگر سندم چون مست اویاو نخواه بزیابه مکام دانه و باشه کوهوا کوهوا یعنی چی؟ امن اول چی و هاتو جناب نازنین که برای خود بانگیان کوهوا در وقوع من بیشتر بیتم در برای که کو یعنی آوا کوی کو کی وقوع در برای کی گریم که پیلان کوی چیز دارم دو چی دیگه داره از مایکت از این ذکر آم در برای کی باشه و دلگیر و پیلان کوهوا کو لو هم بیشتره، هر ولع. بله، و بیای جناب کی ام دیال سرتا و کی دروس کرده و چه آوردنی کرده و چه کلیاتی. ولع خوب من خوب زاین ام دیانیم. بله. من زاین ام دیانیم مگه آن هاتوم عوضه بیتم آوردن وادا مالی تیابو که آن بیم کرد بیتو. بلام دو هزار و چند که باقی ام دیان که دو هشت دو هزار نصف نویه. 1991 آوان که آوردو و کمی بیست بیتم. ایتر او آنی شروع بز مهراو چند هن دستی پیکر روزه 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 لگر ها گجامی تایسی روزه بو ام دبرا که توی بینی توب آب و یالو که یال زنام حیوانی کش زنامی بین آرکر شو بو پاشی مکر روشیم بو او دبرا تا شو شو از دنیا تو نبر چی اما لطسی؟ اما لطسی توف و تیار او شوینکی دیار بوشاخو تو بو تیاری ایران یعنی؟ اینی عراق دیگه ایتر واره واره لگلی جولن تا داشت گیرهی ها تینو اینو هم پلو پایو نخواه بزیا و بیو داشتان سر بیا خواه با کومه که خواه ایشالا از هایستی ها که اینو شو وزی من یعنی نک زور زور کمو کور چار دل خواه اما ایکه بابا پیاوی دنیش قربان هر کسی دمی لخزم نای جناب قربان علی کاغ علی جان کاغ علی ام دیه که دا جیره خلقی ایر رویان کرده چوه سلام مگه سلیمانی و پینجین و ایران و آوا بلا مگه آه باشه استا خلقی استا سر خالی چیلم دیه یا ولی از سر خالی چین زیم مرد وام بله تما نیم خالی تما تو ماته و یه مام بله بر حیوان و میوانی آخری مانی باشه نیمشی حل وری بد راس وری ببیری جناب ببیری جناب هاین تر بر رجوبی هاین لگر مایا خدایی ارا ولی من لبیر من لو هاین مال ما اوکادم من های من کیت الواز هم من نسل معلوم بس پاییز گلا مگه بر روشو می دیرا بر مگه او ساله بوم جمع بر روشو وانه بو گلا من لی تخریش اخی معلوم
بس قربان استا روجو استا راس روجو هر روجو عبادت هر عبادت بلهم روجو گرتنی او کاته خوش تربیا استا خوش تر ل پره ایسه خوش بابا ایسه چی ارغه چی نه برام سه برا دلیش نی یا تارک امره قربسن ای او کاته چی تانه کر کره گلا معنی کی درو معنی کی کی شما معنی کی ام زم کار با او کاری اسباب نه بو ام شته پیش کو شو نه بو برای شیرین بله ای بس يمكن لبربانو لپاشیو و آنات چی تانو کاتا اخواردو اسا اخوارن حمد و سنا و کاتا شکر کامل بیم یشکوش زور بوبو بس ای خواو اما خدا خلب بنجوشتی بیا گیبو بعدی دو عیسی نه بله سه زمان میشکی بیه بعدی بنجوشتی بیا گیبو شکر خالق کوچو بر عجیب باش مه گنا هم برنج بو کل ایواران خورما بو کل ایواران بیسو عودی وابو پنجاه فرد خورما من بخشیو نمز گفت اکلا که آنها کرد و آن بخشی او. اما وقتی اول زوری او بوله بیست و آوده. دست خواجه قربانی کرد. که باقی اما بسی او بکن ای گندی کواوا تو بیرت سرتا چون ام دیه دروس کرا و چه دروسی کردو اما بو بس کرا و یا خود بیرتشتی کوا یا ناوکا او پیاو بجور وسی توشتی کرد بیستو لباری کواوا و چوانا پیشتی بخیراتی نی خودتان و کنالکتان کم زوز پاس بخیر منی اخوا والله نی ام کوه که وقتی مثلا بعضی آوان کردن وی زوی ولی بیروی ایمان نبود. بعضی نکردند، بعضی بعض نکردند. بله من باوری خوام که برای گور کم شوی حوتهای و مالی هاتو تیره پیرار که بر رحمتی خوار وی ون وصلی تاب کردوه. یعنی لوبش رو دی آوان کرده ام دی وقتی آوان کرده تو باوری ملا عضای شیرسان لگل مامیا. او دو پیاوه اوانیان کردو تو سی همیان حاجی حمر زمان بو او ایت امجاره هر وا بره بره مال اتراتو پیانیشتو هر وا اوان بو تو بلوا بیان باس کردو مکا او اوان کراوتو لو دی سر و بوته کانیه بولیا اوان کراوتو اینا وکلا چیو هاتو هر او هر او ک باسی کرد والله نا وکی نه زنم دو سم انا بخشیم بخوا و منی نه که بلم عقل یعنی بو بوشونی من امخ اگر دکمان کشتی کوالو کوئه جایی کوئه پیچه پلو نورا و کوآوا کار کوئه خوی مسند من دکه جایی کوئه و مهدکه کوئه میربو میخوزار نیه. حالا بس. جایت من اصلا مقوایه چه گناهی تو جایت نداره. ام دیانی دارو برتان چون ام دیانی که بشوارد و تانو. اما بشوارد و مال و نزاره و درو ارگان و تلویو تازه دیه و برالیه و میرایه و نردنیه و گرمک و هنگجال و خونیانه و آمرانم دورمانه. از خدماتی تان دوستیاتی تان لگل ادراسیانه اشونه. لخواب از اول لگل حمود را زیاد دوستیاتی معنی و خواب من دیان زیکانه مردیه که گوره بمره خالی اند دیانه وی مگن نزانه گشتی بس زیارت ای مهروا بس هی آوان عینی شد. دست خوش بیا خواهیم داشت. کل زمان فارسی هر بکیو با شاخ نبرم. طبعا زمانی تفریس و فارسی دائما زال با بسیم نوشی ما. و از آنم خور کل کو ل شاخ و حالا تو راس و خاله گندیم. حتی خور ما به ل کو ل شاخ و دیس عنا چه بودیا هر لس گندیم هی. یعنی اتوانم بلم نوی گندکانی نوشی ما به پیس روشی گندک خویاتو. بونو نگر تماشای نوی نزارب کن. ولی نزاره که دائما سیبر سرگی اگر سیری در گرگانه که این با برمانو یعنی در یعنی دروازه دروازه چونال گرگو جیان دارکان یعنی شوینی که تنگ برای و چونال سغلطه رنگ با اتوانم بلم ام نوانه با پیس روشتی نو چکانتو هر اوام بوله سری که اقبال دی کواوا که لسن نوکه هندی رقمان ورگه بلان ببینست استای کواوا کوآوا چی بود کرایه؟ یعنی حکومتی هریم کردستان
چی بۆ کردو بم دێ و چی بۆ نەکرا و کلر داوا بکەن کە بکرێت سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان بە خێراتنی جەماعتانەکەین بۆ گوندەکەمان ئینشاءاڵە وەڵاهی سپاس بۆ خوا بە پێی توانای خۆیان کۆمەڵێشتمان بۆ کراوە هەم لەلایەن منەزەمە خێرخوازیەکانەوە هەر لە سەرەتای نەوەتەکانەوە تا ئێستا هەم لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە لە سەرەتای نەوەتەکانە لەلایەن منەزەمەی کڵای بەریتانیەوە پرۆژەیەکی ئاومان بۆ کرا ئەوە لە ساڵی نەوەتەکانە بوو تەقریبەن و چەند جارێک لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە ئەو جادە نۆژەن کراوەتەوە بڵێن بۆ خاکڕێژی بەڵام ئیتر سپاس بۆ خوا بە هەوڵ و ماندووبوونێک و کار ئاسانیکردن بۆمان سپاس بۆ خوا لە پار مانگی ڕەمەزانە دووەم ڕۆژی ڕەمەزان بوو بۆیان قیر کردی ئەوە وەکو جادە و ڕێگۆبانەکەمان ئەلحەمدولا لەوە نەژاتمان بووە وەکوۆی سپاس بۆ خوا لە ساڵی 1998 بزانم ئەگەر غەڵەت نەبم لە بیرم مابێت قوتابخانەمان بۆ هاتووە سەرەتا لە ماڵێکا بوو لەلایەن چەند مامۆسایەکی بەڕێزەوە توانیان چەند ساڵێک لەوێ خزمەت کەن و دوایی لەلایەن منەزەمەیەکی خێرخوازەوە ئەو مەکتەبانەیان بۆ دروست کردین و حکومەتی هەرێمیش پاڵپشتی کردوین و لە ساڵی 2012 وابزانم کارەبامە هین دەیە ئەفوە کارەبامان بۆ هاتووە بۆ گوندەکە ئەلحەمدولیللا مزگەوتمان هەیە و سپاس بۆ خوا بیری ئیتیوازیمان بۆ کراوە لە ساڵی 2014دا بۆ گوندەکە و مەشروعی ئاوەکەمان بۆ گەورە کراوە ئەمانە هەموان دەستخۆشیمان هەیە و سپاسیانەکە ئینشاءاللہ سەرکەوتوو بن خزمەتێکی زۆریان بە گوندەکە گەیاندووە ئەم گوندە چەند ماڵە ئێستا لێرە لەوانەی وەکو ئەوەی کە بڵین ماڵ بێت و کوردواتەنی ئاوری جیا کرد بێتەوە 55 ماڵ بۆ 60 ماڵی نزیکی 350 نفوس دانیشتوین لەم گوندە ئەگە گوندەکە وادان ئەوەشی کە لە دەرەوەیە و خەڵکی کواوایە بە تێکرا ئەگاتە چەند ماڵ ئەبێت ئەبێت ئەلحەمدولا هەر لە ساڵی نەوەتەوە هاتووینەتەوە تا ئێستا لە 92 لەوانەیە بڵم هەر سەد ماڵخوانی بڕێ پورەی یاوە و جیا بووەتەوە بە واتای کوردەواری خۆمان جیا بوونەتەوە هەر لەو گەنجانەمان کە ئەلحەمدولیللا زەواجیان کردووە و خانەوادەیان پێکێناوە و لیتر باری گوزەرانیان و بەهۆی دامەزراندنیان و کاری تریانەوە گواستویانەتەوە بۆ شارەکان و ئەوانە دەسەخۆش بێخۆ کاک عەبدوڵڵا ڕۆڵی کواوە لە شۆڕشی کوردە لەگەڵ پێشمەرگا چۆن هاوکار بوون پێش ڕاپەڕین یعنی دیارە هەموو گوندەکانی کوردستان پشتیوانە بوون بۆ پێشمەرگە و بۆ شۆڕشی کورد بەڵام حکومەت دەمەی زانی هەر زوو بۆیە گوندەکانی داگر ئێوە لەو کاتەیە ئەوی کە جەنابەت ئاگادار بێت چۆن هاوکاری شۆڕشی کوردتان کردووە چۆن هاوکاری پێشمەرگەتان کردووە نیشتێکی بە ناوی خۆی بەخشنده و مێرەبان بە خێراتنی کەناڵەکەتانەکەم بۆ گوندەکەمان خۆشحاڵ بووین بەهاتنتان بەخێر بەنسەر چاوان وەڵا ئەوەی کە من لێی بزانم و لێی تێگەشتە بم دیارە ئەوەی کە بۆمان باس کرابێ لە شۆڵشەکانی پێشووتری شەهاوکاری هەر بوو بەڵام لە شۆڵشی ئەیلولا کۆمەڵی خەڵکی زۆرمانەیە کە پیاوی پیرن و خەڵکی بەرگری و پێشمەرگەوانیان تیا بوو پێشمەرگەمان هەبوو بە تەواوی مەعنە توانیویانە هاوکاری شۆڵش بکەن و لە شۆڵشی نوێی شا ئێمە پێشمەرگەمان هەبوو چەند پێشمەرگەیەکمان هەبوو تەنانەت من برایەکم شەیدی هەکاریە لە شەیدی سەنگەرە لە کەلێرۆش بۆ پێشمەرگاتی لە هەکاری گیرا و یادام کرا و باپیریشم باوکی و خاڵم کە ئێستا قسەی کرد هەر بە هاوکاریکردنی شۆڵەش بەوەی کە ئابوونێ ئەو کاتە ئابوونیان کردو بۆ شۆڵەش لە سایق تراکتۆرەکان و بیست دینار ئابوونەی بات و بەو بۆ گیرا ئەویش هەر لە ئەبوغرب یادام کرا لە تەمەنی 95 ساڵیدا و ئیتر بە تەواوی مانە ئەو خەڵکانەی کە لێرا دانیشتوو بوون بە هەموو خەڵکی گوندەکان نەکەرم گوندی ئێمە دیارە هەموو گوندەکان گوندنشینەکانی کوردستان کە شۆڵەشەکان هاتوون و شۆڵەش بەرپا بووە هەستێکی کوردایەتی و نیشتیمان پەروەریان تیا بووە لەسەر جیفانی خۆیان لەسەر ئەرکی خۆیان لەسەر ماڵ و حاڵی خۆیان هاوکاری شۆڵەشیان کردووە و هاوکاری پێشمەرگەیان کردووە و ئەوەی کە توانی بێتیان و لەدەست هەڵاتیانە بوو بێکردی بێتیان و ئێستاش هەر بەردەوامین لا یازال خەریکی کوردایەتی ئێستا چەند پێشمەرگەیەکمانە هەرکە لە جەبەکانان و
خەڵکانیش مان لێرۆ هەر زیارە چەند جارێک خەڵکمان لەم دێوە هەڵساوە چووە بۆ هاوکاریکردنی هێزەکانی پێشبەرگە و بەدەمیانەوە بوو ئیتی ئا بەو شتانەوە خەری بووینەوە هاوکاری هەشت کەسێکیش لۆی کردبێتە گوندەکەمان ئەوە مانتییانە بۆ ئێمە وەکو ئەوەی کە لەلایەنە کاسەق بوو بینەوە و بڵین ئیتی ئەو خەڵکەی تر بە زۆر باشە بەس ئێوە لەناو خۆتانە لەناو گوندی کۆوایە کە نزیکەی 55 بۆ 60 ماڵ ئەبێ وکو باسان کرد دۆستیاتی ناو خۆتان چۆنە برایەتی و خۆشەویستی ناو خۆتان چۆنە وەڵا ئەلحەمدوللیلە زۆر باشین لەخوا بەزیاوێ زۆر باشین ئەوەش یانی نەبێتە ئەوە کە خۆمان وتەنی خۆمان وەسفی خۆمان بکەین ئەتوانن پرسیار لە دەوروبەرمان بکەن لە سنووری قەزاکەمانە لە هەموو خەلکانێک بتپرسن کە ئێمە لەناو خۆمانە هاوکاریکردنمان بەرامبەر بە خۆمان لەگەڵ خۆمان لە ناو دێکا و بەرامبەر بە خەڵکی دەرەوەش لە دیەکانی دراوسێمانە ئەوە خەلکانی دەوروبەرمان شایەتن ئەتوانن ئەو شایەتیمان بۆ بن کە ئێمە لەو حاڵەتاش کورد تا ئێستا زۆر باش بووین لەخوا بەزێ لەخوای گەورە بەزیا دەستان خۆش بێ کێتان پرسیارتان کردووە کواوا یعنی چی کەسان لە باوکتان پرسیوە لەوەمتان یەک کەسان زانیان کواوا ماسا بۆیان ڕووین بۆیان ڕوون نەکردینەوە ماسایی و ئێمەش نازانین تۆزی نسیگەرەوە بەڕۆژیت بەڵێ تۆ دەهات دەرچوومانیە بەڵێ ناو چییە بەڵێن بەڵێن کاک بەڵێن لە کواوایە ئێوە مەشغوڵیتین ئێستا کە ماسا فەلاحەتی دەوراتان نیشتان نیە ئەوشتانە ناوەڵە هەر فەلاحەتی تەلەفۆنی چەندە بووی چوار دەرچووین بۆ پێنج چی تر بە ڕۆژووە تۆز بە ڕۆژویت یە دەسەی فەلان تۆ ناوسیە محەممەد ئێوە دەوری قورانەشتان نییە لێرە قوران ناخوێنن لای مامۆسا و شتیوە با مامۆسا تۆ قوران هیچ خوێنەوە تاسا بەڵێ سوڕۆ چی خوێنەوە والله حتى القادة عم القادة عم خندوة بلى بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس لا الناس من شر وسواس الخناس من الجلة والناس الذي هو بلى بله. دانیار. شش دچون بوحال. بله. یکم نبود. نه ولی بسیم. سیم. بله. باز نیوی سال و دو اندرچو. نیوی سال و دو اندرچو. دیر مشغول چی سر خالی چی چیه کی؟ ولی آخری کی فلاحتی و لقل حیواناریه. اومای که باور کنم. بله. آمانش. آمانش. بله. بله دو هم سال یعنی نمایت دو سال ما کلیوا هم بله بروزی نخیر لابو نگی نه هیچ هیچ نگر تو نه با باشه دست تو جمع کن تو نه تو نه اون سیب را آریان یوسف تا گردن تو پلیس هنی دست چون باشش تا گردن ما مستقیم تنهاییه محمدو ها حمزو يا البر بركه انا سركوت ما وصلت بالا تاسا ليش كلك انا مال كوانيا نخ يا كم جون سيان دي صاله كم جون سيان دي همو صاله دوام بو همو صاله بالا نغر روزوا باش هم روز غانا قلتوا نخ رجان لي قلتوا هجدا بالا ما راكم ناس بالا ما كان بقى بقى عندك كم قصه غانا تو لە پۆلی چەندیت؟ یەک لە پۆلی یەک بە ڕۆژوشی؟ نه هیچ ڕۆژی لێ نەگرتووە؟ بە چەند دانە؟ پێنج لە مەکتەبە زیرەکیت؟ بەڵێ ڕەفیقان ئەوانی کاریان لەگەڵاکەی چۆکێن؟
کە زۆر لەگەڵ یانێ زۆر یاریەکەم بەیەکەوە زۆر پیاساکەم بەیەکەوە بەشدار و دیار و دوو دیارمان لە پۆلە لەگەڵ و دوانە و زۆر ڕەفیقن بەڵێ دەستە خۆشی بە خۆیان مایکە بەم تۆ نەزانی کۆ یانی چی بۆ بەڕۆژویت هەراوەڵا لە پۆلی چەنەی دوو ناو چی بوو ژیار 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 یانی چی ژیان یانی نا کەس ئەن ژیار یانی چی ژیار نازانم کەسم تۆ دوای پرسیارگە بڵێ ژیار یانی چی باشە دەستە خۆشی بێ بنما کە بین بەملا تۆ ناو چییە جوامێ جوامێر جوامێر زانی یانی چی ناسانی لە پۆلی چەنی تۆ بەڵاسی بە یەکەم دووەم سێم هیچ بوویت نا بۆ سعی ناکرد سعی نەکرد بەس دەرچووی نا دەریج نەچووی بە ڕۆژویت نا بە ڕۆژوش نیت کاک جوامێر تۆ نە بە ڕۆژویت نە دەرچوویتەوە بۆ بۆمان یەک ڕۆژە گرتووە بەڵا دەستە خۆش پۆلی چەنە بووی سێ لە پۆلی سێی کاکە تۆ ناو چییە بێ بۆ سەرفی سەرفی جمهوری بەرشی تۆ نەخێر ئەی ئەو برسە چێ لە بەرتا ئەی جمهوری شوێ ڕیاڵی بەرشی کێنێ ڕیاڵی چۆن تۆ ڕیاڵی جلی بەرشی لە بەرەکەیت ئەبێت ناوێ لە پۆلی چەنی تۆ من دەشتم بۆ پێنج یەکەم دووەم سێم بوو هەموو ساڵێ سێم بوو هەموو ساڵێ بەڵێ بینە چۆن لەگەڵ مامۆساکان تا لەگەڵ بەڕێوەبەرا لەگەڵ مامۆساکان تاسا باش باشە بەڵێ ئەو مایکە ببا کاک شاهان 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 بەڵێ شاهان بەڵێ شاهان یانی چی هەڵاسا نازانی ئەی نازانی چی هەیە مانە ناوی خۆی بزانی یانی چی تۆ ناو چییە پشتیوان دوای دێن بەس تۆ وتی دووەم بووم کاک شاهان ماڵسا یەکەم بوو یەکەم بووی ئافەرین لە پۆلی پێنج بووی دەرچوم بۆ چوار دەرچی بۆ چوار یعنی سێ بووی لە سێ کە دەرچی بۆ چوار یەکەم بووی بەڵێ کام دەرسە زۆر بەلاوە خۆشە لە دەرسەکە هەڵاسا بیلکاری زۆر بەلاوە خۆشە بەڵێ دەرجەکان هەموو چەند چەند بوون هەمووی هەڵاسا هەشتا زیاتر دەڕۆشت یعنی ناگەخوانەوە نا زۆر باشە مایکە بەبا کاکشتیوان پشتوانانی بە پشتوانی خوای گەورە تاوەل عەسر تاوەل عەسر لەبەرەوە بسم الله الرحمن الرحيم والعصر إن إنسان لفي خسر إن الذين آمنوا وعملوا صالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر بيستون ده تذكرة أنا من بيستون من بيا مالا محمد العصر بلى نخل بعد أملي كرتوا سێ دەرچوم بۆ سێ بەڵ بەس یەم دەرچوم سەتی ئەوە سلام عليكم باقوتي بابا باشي كاك حاجي جان حال حاله باشا كاك حاجي اسا سرقالي جيت بيشتاقي بخيراتني خوتان وكنالتان اكم بخير بنستا تشاومان تشاو خوش بنسبة فلاعتي معنا وإستا همو برا جوتيارا كان بزوري سرقالي خواندني تماتا يعني شي خواندن؟ خواندن تماتا دخوينين اقران كسي توانا وطاقتي هبه قلق باتو بتماتا كيا بو تماتا زور شتكي باشو تشاكا مرحبا دلتان بزرعاتي امسال خوشا قريتان لوزيرني الحمد لله عشان دائما وزير وجوتيار بتعبي وزير ما سمك شتو كالا قليان تارا ديل يكتر هي ايوة تشيتان هي الحمد لله بالنسبة دوي وكو زرعات سباز بخواش تيكي باش من تايس دس كوتوا مثال بالنسبة تماتو بيعي لتر اللاي اما يتر من نازان وكو خلقي بيعي لتر تاقو بار بالنسبة بارا كو بروش كمان زور بو مثال اكا زور كما تيكي بالنسبة كالاوا وكو خم نمبینی و امثال کن. پر خالکان ایتریشو خویش مهرم بود. همه خوی نیبویه در من تمو پیاک کرد. نه ولایی خوی نیبو. ساله. امثال که سالی آشتنیه. بنیسبت دویشو که با بلین وزیر
بهر نخینه سر گلیگه نخینه ملی وزیر هل حکومت و هتاکو خوارترین کارمند دیام حریمی کردوسانه گلی من هیلی هند به نسبت دوری پینجوانو لبروی هیچ هاوکاری اک من ناکن وکو حکومت اما وکو حکومت من دو سال فلاعم هتایسی یک جار گاز مرگتو او پا اوش پارا گبو گاز اگر مرگتو ام سالا کش دو فرده کوتیم پیداوم اتره ما هاوکاری همو ام حکومته ای من پینصو شاسو گول تماتم کردوه لیره دا با دو فرده کوت چی لیکم مگر حل دور پشانی بمو تاو زر باشه بس مست مو کیسه ایو انشاءالله که پر خیر و برکت ده به ام تماتی پیبگا اگین نشوه لکو ساقیه کنو چی لیکم ام تماتی استامانی حوتا دوانزی حوتا امرو لمانی هشت بولاو لدی هشت بگرمی تماتی پیگات حتا کوتا مانی ده تماتی پینجون پیگا لهمو لیگو پیگاتو برا جوتیارکان همی دگین بزوری بزوری دگین علوی سلیمانی لوی عرضی دکنو دی فروشن هر وانا تو بس تماتو کروی نخیر خیاریشم کروی لو چمیشا سواز بخوا هنی خیاریش من هیا بله دلتان پیان خوش ایشالا امسال فرقی بلگا سالانی تیرا والله ای دل خوش کرنگی اوی جنابی وزیر لیدوانگی بود داوینو هر وها حکومتیش پسندی کردوه که گوایا دنگوی اوی 250 نرخن سر گمرکی تماتا لهمو مرزکانو دل من بود توزیو دل من بود بوی اولی خوان زیادر پارا بوی اولی خوان زیادر که اولی ایرانو که هاو گمرکا که سعرکی برسکاتو کز نتوانی لی ایرانو بینید اما تا راده دل خوش کرده بو فلع لسا هشتای اتوانم بلن فلع دلی بو کلمه خوشه دست خوش قربانی یعنی سلامت بیا ربی بله پول تلیعه او زو چی تانی یعنی بسی گنجیتی خودم با بیار رو لر رمزانه چی تانه کرد بلا دوین من لیه ناو ترسه من لیه ناو امجار کلانه من کردو گلیر چوره من کردو تو خواه من لیه ناو آشتان من لیه ناو برنجو باشه جگه لچه شوش داگه برنجوش من لیه ناو با چیه سرقال بون؟ ای ایشی اوکات تانم؟ والا به دولت داری و به حیواناری و سرقال بین ایسا اسراحت تر نید اوکات تانم؟ یا جن با عام ایسا اسراحت تر نید؟ ایسا اسراحت این دل من اسراحت نید با چی؟ والله با موعزا و خفت خوین با برا پیش مرگ خان با عام موعزا با عام به طاقتی هم خلقه اینا ایسا اسراحت این برا والا جا با اسراحت نید خلید ایو کتر مندو نه ابون ایشتان چی با اوکا؟ ایش منو ابون اخواتین خمی بیانی من بابون بیانی هست این فلان ایش بکنیم پیس خوش کن مشک خوش کرا شده کرا اتون با قزوان بر راجو بون خمی اوامان ایسا خفت بم دنیا و خوین والا یعنی او کده خفت نبو؟ نه والا نه والا انا خفت نبو بسی بربان کن بربان او کتا لگل ایسا فرقی سی بو یا او کجنی ام آوه یا چی تانه کر بز مایکه تو ضرور کر خود بله والا ایتر وکو چون نفر می کشد دانی بربانگان بی خوی روژی پیپش کنی لگل ایسا او کتا فرقی سی بو والا ایسا فرقی زورتر ایسا شد زیادتر ایسا خوشتر و بلا زیادتر بله والا ایسا زورتر و ایسا زیادتر و ایسا شد زور دانی تو او کتا والا شد اون زور نبود دانی ایتر از مال گجنی طاقتی بای همون روژه کلی چودی کدای پیاو دوایی کد با بربانگ او روزیش کانو بعد مال خود ماشی ایزو به تنک او تن سبیر و ماشاءالله بله ای الله خوا و زیاب است سه تو کانی منیش تابش من نکاو انا را لا برا به تنک او من هینا سو ساعت یکو دو چون بو او پارسیو پیش پارسیو او من دو بون اره والله ای باشه ته بوسی او کا دلتان خوش نه بو یعنی علی او کا دل خوش بو او من دو جبون ما اعظم خبر خوش نه خوش شته بی سی له ملاتانه ول وحزا خلق اولی شی او ول تلفزیون ای بینی اعوی اینا شکر سپاس بو خوایم زور از من خوش اینا زور ایسا پیسو یم بیم تن تولو داشته بو مشغول چی بون لایت تو زت هر وقت تو زکا کیان تما تو خیاری کرو بو خوارنی خو من ولا حزم که چین پنای تو زگی شو گایلیل کیشی هر آنها. هر آنها. یه خواهد سه خواهد کرد تلیا. یه خواهد بیاید. یه خواهد بیاید. فقط یه خواهد بیاید به خیر بینو به خوشی انشالله به دلی خوش.
الله أكبر الله أكبر لا إله إلا الله أكبر که است آماده کرده و اما خوردنک من خواهد بود بربر من کرده و دستیان خوش به زحمتیان که شد و اصفر جوان رضاوی حنیفه خان آماده کرده و من سرت دست خوشی بود یکم دست خوش یا خواه خیر بیم سرت شوات دست خوشی بیم حنیفه خان است ای ولدم اوائی روژان بسی بسر بن چی اکم والایی پشکی بنای خواهی گوره میره بن بخیرات میتانکم بخیرات میکن علاکتانکم با گندی کواوا والله ایت روزانه بیش خومنو مسکولین و کس زرعت وش رکین بر روزه پیا کن من سن دارم ولی زرعت وش دوتی یه مس افرت کن لمالو دانشی خرکی مالدارینو منالو هو بخورن اس بخورنی ام ایواره لکه و دست که بخورن نان حاضر کرد والله دوری تقریبا سه و نیم یا چهار بو حالا برو تیان کنال پیام جوازو دست که گیا لر روزه والله ایت اگر آوا حاضر نیا جوازو دست که گیا نه بس تر بلند تر که کاتی میواند به هر زودتر دست که بخوردنو شد درست کردنو چکا میان عزیز الله همو کسی کو وزو د سکه بخوارد تری مش کاتی که هر خومن بین نه ولاده ور 66 و تارک اون او د سکه بخوارد بس کمیانه کی بخوانه برته میان خوشویست قربالخه به زو د سکه به نسبت واش تکان زیات دی یعنی زیات خفی یاله بله یو ارم او افتامی مال زیات خوارد چی حاضر کن یو ارم این زو خفی یاله حسبت چی اگر والله تری مو کو خومن نازان بل من چون کله مالکانی تری نازان بس کو خومن اتش لوي تمام زوري حزب فاصوليا والله وايا والله مسام خو بابني رمضان ما شاء الله رمضان زور قرمان اتوني فاصوليا يعني بس هو كان اسمه تراويح بله شو هي انا والله اتش مو تراويح زور بيشان اسم بس منو خو بي مناك اللي بلد من على مجال منيا نعم شي من الله كان سنه وسيفر والله خوش بي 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 يا خو يعني لمزغوت كي يا أختاج بزاري جماعة كان أسنان. بالله بالله روجاني جماعة أرون بجماعة تويتر يساش كرمضان شواني ليلة القدر داني شنو شو كاني تيجر بتراويح روشتونو أرونو. أم السماء ولا. بالله. لما لي أو دائما إيش كمان براسي ببداني عزيز. نخشن قول روشتون كاسا حج بربان شا دير شا حازم. والله. من بردامي ويا. من خوم حازم لشاي تر شاكا حازر كم بيشوي بانبا. حزم نیتی چه خم و بس لیر نه خواتم من خم خم و جا بدامیش پیش رمضان جر سی جام کس مارم داغر سالی و گر هر بتنها و خوشم بوده. یعنی حسن نشه. آره ولای خوی نوتا. دست خوش بحنا سرو خوش سرو خوش بیا خوا بخیر بن سر تا بخیر بن یا خوا عزیز تن که شاج بخیر بن یا خوا سر تا من دستم خوش خوش سلام لیر ببر پان کرنوا لمالی که حاجی لیر مال نه و بدستیان خوش بیا زحمت تن که شابو کوتای به برنامه یوارنی رمضانی ام جارج دیا اگر نگشت نجشن پیش او خواهر متیدن لگوندی که تری کردوسانه پتانگشت مو خوشحالم لگلتانه بم اگر نجبو او ایشالله ججن خوش و بختواری بو همو لیکمان بینه من لیره کتابی برنامه اواران رمضانینم تا با کمک و یرمتی خواهی گوره لالقی که تره اگر درفت بو پتانگشت مو بخواهی گوره تانس بیرم خواهتان لگلتان